تۆ لەو کاتەیە کە لە زیندانی فەرقیە لە دەرەوە نیت، لەسەر ئاڵای شۆڕش زیندانی کراویت، لە زیندانە یەن offer ێکی ئاوا گەورە خەنە بەردەست، ئەلێ شۆڕشە بێ بە هی تۆ و کاک فەریدون و کاک نەوشیروان کە خۆی بۆت باسەکە، مام جەلالیش نامێنێ. ئەوە مەوقیفی تۆ بۆ بەرامبەر مام جەلال لە پێش نەوەتەکانەوە، بەڵام لە 2024 نەوەکانی مام جەلال چیان بەرامبەر کردی؟ باشە، یعنی هەرچەند خۆی ئەم جۆرە هەردووکی تێکەڵ بکەین. ئەم جۆرە پرسیارانە زۆر هەستیارە، بەڵام ئەونەی کە پێویست بێ ڕوونیەکەمەوە. چونکە من ڕەبتم کردووە بە ئێستاوە. بەڵێ باشە. چونکە خۆشت من بەڕاستی ئێستاوە بە دیقەتەوە گوێم لە جەنابت باشە، گرتووە. بە نسبەت ئێستاوە. تۆ خۆت باسیەکەی ڤیدیۆت هەیە کە خۆت قساکەی ئەڵێی کوڕەکانی مام جەلال نازانم چیم بۆ باوکیان کردووە، چیم بۆ یەکێتی کردووە. دیارە مەبەستت ئەم شتانەیە. جا با پێ بڵێم لەو ڕۆژانە من بەردەوام سەرێک لە کاک ملازم عومەری هاوڕێی دێرینە مندام، بەردەوام سەری لێدەم. خورمای خانەقینیشم بۆ بێ بۆیە لێرە بوو. باسی ئەو مەوزعی هاتنە سەر چاودێری کرد. ئەو وتی بزانە فەرقی ئەمانە و مام جەلال چییە؟ وتم وێرە. وتی کە تۆ گیرای، وتی من بەرقێکم بۆ کردن، وتم جاش لە ئێوە پێوترە. سیارەکە و پێشمەرگەکە و چەک و شتەکانم بۆ مام جەلال نارد. وتی بەنامەیەکەوە بۆی ناردمەوە هەمووی. وتی سیارەکەی ناردەوە، پێشمەرگەکانی ناردەوە، چەکەکانی ناردەوە. لە نامەکە وتێکی تۆ هەڵەی تووڕەیت، ئاوا نابێ. تۆ ئەگەر لە ماڵی خۆشت دانیشی، لە بارەگەی خۆشت دانیشی، سیارەی خۆتە، حەرەسی خۆتە، چەکی خۆتە، کەس بۆی نییە بێت نوخ خودکەوێ. وتی مام جەلال ئاوا بوو، کوڕەکانیشی یەنە سەر چاودێر. من پێم وابێ لەوە زیاتر ڕوون نەکەمەوە. باشە. زۆر ڕوونی کردەوە.